یار بە ماچی لێوی خۆی زامی دڵان ساڕێژەکا. توند تەماشا کردنێکیشی شەخسی عاقڵ گێژەکا. ئەی خودا تا کەی لە دەرهەق من وەفا و مەیلی نییە؟ بۆچ گڵۆڵەی بەختی من هەر ڕوو لە جێگەی لێژەکا؟ ماڵەکەم وێرانەکا، ڕۆژم ڕەش و تاریکە بێ یار بە سورمەی ناز کە وەختێ چاوی خۆی کل ڕێژەکا. وشکە سۆفی هاتبوو ئەیوت بەهەشت هەر بۆ منە، ڕیشی خۆی جوڵان وەکوو سابرێن کە شەو کاوێژەکا. کەی خوا توجارە، خوا گەورە و غەفوور و عادلە، چۆن لەگەڵ عەبدا حسابی قەرزی ڕۆژ و نوێژەکا. قافیە هەرچەندە تیکرارە بەڵام ئەحمەد بە دڵ هەر بە یادی تاقی ئەبرۆی تۆیە جار جار نوێژەکا.